ئەم ڕۆژ مامۆستایانی ناوچە جارجیەکانی دەڤەری گەرمیان بۆ ڕۆژی دووەم و هەفتەی دووەم دواکەوتنی موچە هێنایانە سەر شەقام. مامۆستایانی دەڤەری گەرمیان لەبەردەم بەڕێوەبەرایەتیەکانی پەروەردەی کفری و بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار گرت بوونەوە. تەواجودمان ڕۆژانە لێرە ئەوەیە کە مامۆستایان تەنیا نیە و داواکاریەکانمان داواکاری حەقن. داواکاری ڕەوان داوای لێبوردن لە خوێندکاران و لە قوتابی خۆشویستەکانمان ئەگەن کە مافی خۆمان ئەمە تەنیا لەبەر مافی خۆمانێ لەبەر مافی ئەوانە چونکە خوێندکارەکان و قوتابیەکانمان هەمووی مناڵ یا مامۆستای موچەخۆرە بەڕاستی حکوومەت بە هیچ شێوەیەک گوێی لە داواکارەکانی مامۆستا بەگشتی هەروەها بە تایبەتی گەرمیان و کوردستانی نەگرتووە. هەرم ڕۆژ فەرمانبەرانی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری گەرمیان و تەندروستی گەرمیان و چەندین فەرمانگەی دیکە لە دەڤەری گەرمیان بایکۆتی دەوامیان کرد. وەزعی فەرمانبەران ئەمڕۆ لە حاڵەتێکی زۆر زۆر سەلبیدایە. ئێمە ئەمانان وەکو بەڕێوەبەریش بەڕاستی ناتوانین ئیجراعات بکەین. لەبەر ئەوەی خۆم لە نزیکەوە فەرمانبەرانی خۆم حاڵیان نەزانم. فەرمانبەرمان هەیە موچەکەی نزیکەی 250,000 تاک و 300,000 بێ و مانگانە خاوەنخان و داوای کرێلیەکە. شایانی باسە خۆپیشاندان و مانگرتن بە هۆکاری دواکەوتنی موچە لە دەڤەری گەرمیان بۆتە دیاردەیەکی ڕۆژانە. حکوومەتیش بێباکە لە وەڵامدانەوەی فەرمانبەرانی و دەڤەرە و هەرێمی کوردستان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.